بڕیارێک لە مەسرور بارزانیەوە کفریەکان دڵخۆش دەکات. دەنگی ناڕازی دژی بەغدا بەرز دەبێتەوە. چەند کیلۆیەک مادەی هۆشبەر و ئامێری خومارکردن دەستی بەسەرداگیرە. ئێوارەتان باش، جوانم لە بازمی دیاوە هەواڵەکانی ئەمڕۆتان پێشکەش دەکەم. بڕیارێک لە مەسرور بارزانیەوە کفریەکان دڵخۆش دەکات. بە فرمانی مەسرور بارزانی چەند پرۆژەیەکی ڕێگاوان لە سنووری کفری جێبەجێ دەکرێن. مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان ڕەزامەندیدا بە دروستکردن و قیرکردنی ڕێگای 12 ئیمام قەرەبڵاغ کە تێچووەکەی 6 ملیارد دینار و 21 ملیۆن و 555 هەزار دینارە، کە یەکێکە لە داواکاریەکانی دانیشتوانی قەزای کفری. ئەو ڕێگایە ڕێگایەکی سەرەکیە و کۆمەڵێک گوندی ناوچەکە بەیەکەوە دەبەستێتەوە و ئاماژەی بەوەشدا. هاوکات سەرۆکی حکومەت ڕەزامەندیدا لەسەر دروستکردنی ڕێگای دێلێژە بۆ سەنگاو لە قەزای کفری بە بڕی 1 ملیارد دینار، کە ئەمەش یەکێک بوو لە داوا سەرەکیەکانی دانیشتوانی قەزای کفری. دەنگی ناڕازی دژی بەغدا بەرز دەبێتەوە. بەهۆی پابەند نەبوون بە ڕێککەوتن، دەنگی ناڕازی لە شەقامەکانی کوردستان دژی بەغدا بەرز دەبێتەوە. هاوڵاتیان نیگەرانن لەوەی کە بەغدا بەرامبەر مووچەخۆرانی هەرێم ڕاستگۆ نەبوو. ئەوانەش بەردەوام دەیانوت بەغدا پارەمان بۆ دەنێرێت. بێدەنگن، ئەمەش هاوڵاتیان هەرێمی کوردستانی تووڕە و نیگەران کردووە. داوا دەکەن بە زووترین کات بەغدا پابەندی خۆی ڕابگەیەنێت. چەند کیلۆیەک مادەی هۆشبەر و ئامێری خومارکردن دەستی بەسەرداگیرە. ئەمڕۆ دووشەمە بەڕێبەرایەتی نەهێشتنی مادە هۆشبەرەکان لە میانەی ڕاگەیەندراوێکدا دەست بەسەرداگرتنی بڕی 5.5 کیلۆگرام مادەی هۆشبەر و 5 ئامێری خومارکردنی ڕاگەیەند لە ڕاگەیەندراوەکەدا هاتووە. تیمەکانی بەڕێبەرایەتی نەهێشتنی مادە هۆشبەرەکان بە هاوکاری بەشی جموجۆڵی بەڕێبەرایەتی یاسایشی کەرکووک لە چەند چالاکیەکدا دوای بەدواداچوونی ورد و وەرگرتنی فەرمانی دەستگیرکردن و پشکنین لە لای دادوەری لێکۆڵینەوەی ئاسایش توانرا 5 تۆمەتبار دەستگیر بکرێت کە کاری کڕین و فرۆشتنی مادەی هۆشبەر دەکەن. ڕاشی گەیاند لەگەڵ دەستگیرکردنیان بڕی 5 کیلۆگرام و نیو لە مادەی هۆشبەر و 5 ئامێری خومارکردن دەستی بەسەرداگیرە. گرنگترین گەشتی هەواڵەکانی ئەمڕۆشم پێشکەش کردن. سوپاس بۆ بینەربوونتان.